بەڵێ خۆشەویستان ئەو دیمەنانەی کە بینیتان کاری شێوەکارییە لەسەر دەموچاو، ئێستا خۆشبەختانە کۆمەڵێک لە هونەرمەندی شێوەکار ئەم کارەیان بۆ دڵخۆشکردنی مناڵ دەست داوەتێ و وەکو پیشەیەکیش لێی دەڕوانن و هەم هۆکارێکە بۆ دڵخۆشکردنی منداڵە چاوگەشەکانمان بەتایبەتی لە هەندێک لە بۆنە و چوونە دەرەوە و ڕاستە. منداڵ ئەگەر ئەم شتانەی بۆ بکەی باشترە وەک لەوەی وڕک لە هەندێک بابەتی تر بگرێ. بە دڵنیاییەوە ڕاستە. دەم و چاوەکانیش بێگومان بەپێی خواست و ئارەزووی منداڵەکانە. ئەوەی کە بینیتان دانی کوڕی خۆمانە دیارە و بێگومان بەردەوام حەزی لە سپایدەرمانە. کۆمەڵە مناڵێک چاوگەشی زۆر زۆر جوانیش لەلامانە ڕمیانن چۆنن؟ چۆنن؟ باشن؟ بەخێر بێن. بەخێر بێن. بەخێر بێن. بێگومان ئەمڕۆ خاتوو هۆزانیش لامان ئامادەیە کە ئەو کارە شێوەکاریانە لەسەر دەموچاوی ئەم مناڵە جوانانە ئەنجامەیە. خاتوو هۆزان سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. بەخێر بێی خاتوو هۆزان. بەخێر بێی سەرچاوان. خۆشحاڵین کە ئەمڕۆ لامان ئامادەی. ئەمە کەمێ قسە لەسەر ئەم کارەی تۆ بکەم. چۆن بیرت لەوە کردەوە کە کاری شێوەکاری لەسەر دەموچاوی مناڵ بە تایبەتتر ئەنجام بەی؟ تۆ توانی لەگەڵ قسەکانیشتا کارەکەش ئەنجام بەی. سەرەتا خۆم بناسێنم، من دەرچووی کۆلێژی هونەرم بەشی شێوەکاری ساڵی 2014 و 15 خۆم اختصاصم ئەوەیە و پەیوەندی بە بوارەکەی خۆمەوە هەیە. خۆم بەڕاستی لە مناڵی و حەزم لەم بوارە بووە، بەتایبەتی کار بۆ مناڵ بکەم. خۆشم هەر مامۆستای چالاکیم لە باخچەی جاف تاوەرز ئیشەکەم، مامۆستای هونەری ئەوانم. زۆر باشە. لە باخچەکەیا بەردەوام بووە ئەمانە بە مناڵەکەی یان ناو بە ناو؟ لە کاتی مناسەبەکانا زیاتر، لە کاتی ئاهەنگی سەری ساڵا، لە کاتێکا کە سەرەتای ساڵ کە مناڵەکان یەنەوە، لە کاتی مناسەبەیا زیاتر بۆیان ئەکەین. باشە مامۆستا هۆزان، بۆ نموونە تۆ لەسەر چی بڕیارەی کە چی بۆ دەموچاوەکان بکەی؟ بۆ نموونە سەیری دەموچاوەکە ئەکەی کە بزانی ئەم دەموچاوە چ کارێکی لەسەر جوانە یان بەتەنها گوێ بە خواست و ویستی مناڵەکە خۆی؟ بێگومان ئەوەش گرنگە دەموچاوی face ی مناڵەکە چۆن بێت، چ کارێکی بۆ جوان بێ، بەڵام هەنێ کات خواستی مناڵەکەش خۆی گرنگە کە خۆی حەزی لە چییە، چونکە بەڕاستی ئەم ئیشەکە ئەکرێ بۆ ئاسوودەبوونی دەروونی مناڵەکەیە، هەنێ شت هەیە حەزی لێتی و ئێمە من بۆی ئەکەم. تۆزە هەستەکەم قسەکردن و ئیشکردنیش تۆزە ناخۆشە بەیەکەوە. کێشەم نییە بەس تۆزە قەیناکە کاتێین بە تۆ با تۆزە لەگەڵ مناڵە چاوگۆشانەشا هەرچەنە مایکی شیان پێ نییە بەڵام هەر قەیناکە لە دوورەوە کێتان حەزەکەن خۆی ببینێتەوە لە نێو شاشەکەیا کێ حەزەکا ئەدەی با دەست بەرز کاتەوە تۆ دێڵە با لەوە دەست پێ بکەین کاکە تاریخ لەوە دەست پێ بکە ئەدەی دەست بەرز کەرەوە حەزەکەی دەمچاو چیت بۆ دروست کاتەوە؟ Iron Man. باشە ئەی تۆ؟ Spider پەپولە تۆزێک تر پەپولەی بۆ دروست دەکەین باشە ها ئەم سپایدەرمانی دروست کردووە زۆر جوانە ئەم سپایدەرمانەش کە لەسەر دەمچاوی ئەم منداڵەیە ها چەند جوانە دەی bye bye ێکمان بۆ بکە ئاوایەکمان بۆ بکە ئاڵا زۆر جوانە ئێ ئەی تۆ دەمچاو چی لەسەرە؟ Tiger Tiger ی لەسەرە ئافەرین وەکو پڵنگ ئازای گەورە ئەبێ وەکو پڵنگیش نان بخۆی باشە شتی باش بخۆی. وەی گەورە بن ئێ ئەی ئەم کچە چوە ئافەرین. تۆش ئەی بە پڵنگ. ئەمە. ئەی کچی جوان تۆ دەموچاوە بزانم ئەزانی دەموچاوی تۆ ڕەسمی چیان لەسەر کردووە؟ من ئەزانم من ئەزانم. ئەوە چیە ئەو ڕەسمە ئەدی پێم بڵێ؟ Hello Kitty ە وانیە؟ پشیلەیەکی جوانە وایە؟ ئەی تۆ چی لەسەرە؟ پاپولە ئافەرین سێن پەپولێ چەند جوانە خۆی عەینەن پەپولەن هەموویان پەپولەی جوانن تۆ حەزەکی چی لەسەر دەمچاو؟ Captain Captain American خاتوو وەزانە هەموو ناوانە خۆ کێشەو نییە لەگەڵیان هەرێکە و خواستێکی جیاوازیان هەیە. من حەزەکەم شتەکان جیاواز بن بۆی نەکەون ئەبێ دانیشن بۆی نەکەی بە قوربان باش ئافەرین هەمووتان شێرن. من خۆم پێم گونجاوە هەرێکە و بابەتی خۆی هەبێ یانی حەز خۆ هەر بێگومان هەر مناڵە و حەز و خولای تایبەتی خۆی هەیە بۆ شتێک کە لە ژیانیا حەزی لێیەتی حەزەکا لە دەموچاوی خۆیا ببینێتەوە. باشە خاتوو هۆزان ئەو بۆیی کە تۆ بەکاری ئەهێنی بە ئاسانی بە دەموچاوی مناڵەکانەوە دواتر لێ بێتەوە وشک بوونەوەکەی چەنی پێ؟ مەوادەکان هیچ کێشەیەکیان نییە بۆ مناڵ تەنانەت لەسەر ئەوەشی نووسراوە یانی ڕێنمایی و بەچی لێ ئەبێتەوە بە ئاو لێ ئەبێتەوە هیچ کێشەیەکی نییە بۆ مناڵ. باشە باشە هەر کارێک چەنێکی پێ ئەچێ ئیستا ئەمە چەنێکی ماوە ئەوەی دەم چاوی دانی؟ وەڵای ئەم ئەوەنەی نەماوە بەس ئەوەنەی نەماوە باشە جارێ ماوێتی. دانی زۆر ئاقڵ دانی یەک تۆ سەیری کامێرەکە کە سەیری ئەوێ بکە باشە باوکە ئافەرین زۆر جوانە سپایدەرمانە. هۆزان خان بەم بۆیە هاوکارم نانە وتی لێ بێتەوە. بەڵێ لێ بێتەوە. بۆی تر هەیە زیاتر بمێنێتەوە هەندێک جار بۆنمونە حەز بکەیت لە بەیانیەکی زۆر تا ئێوارە پێوە بمێنێتەوە مەش هەر پێوە مێنێتەوە؟ ئەوە زیاتر بۆ سینەمایەکانە بۆ سینەمایەکان. ئەوەی ها کە زیاتر بۆ فلیم و. وەرە دانیشە کوڕی جوان. با بچێ. باشە بڕۆ. دوای ئەمان چەند جۆرت ئەمانە ئێستا پێش بەرنامەکە دروستت کردوون وانیە هەموویانت نەخشاندووە. هەر کارێک ئەبێت چەند دەقەی پێویست بێت خاتوو هۆزان چەند وەڵای خولەکی ئیش هەیە؟ بۆ ئیش کەوتووە ئێستا هەنێ ئیشیش هەیە کاتی زیاتر ئەوێ دە دەقەیەکی ئەوێ بەس ئیشی واش هەیە زۆر ئاسانە زوو یە بەدەستەوە مناڵەکەش زۆرە بین هەنێ کات مناڵی وا هەیە زۆر تاقەتی باشە و بە جوانی ئەوەستێ هەنێ مناڵیش هەیە جوڵەی زۆرە ئەبێ لەگەڵیا تاقەتێ هەبێ. زۆر باش. ستا ئەمەی ئێمە باش وەستاوە لەبەردەمتا ناجوڵێ وەنیە؟ زۆر باشە. زۆر باش. باشە. ئیجا خاتوو هۆزان جگە لە ئەم کارانەی کە لەسەر دەموچاوی مناڵ بۆ نمونە ئەم کارە شێوەکاریانە ئەکا خۆشی خاتوونێکی دەستڕەنگین و لێهاتووە جا ئیشەڵا پڕۆگرامێکی تر کارە دەستیەکانی خۆشی ئەهێنین لێرە کە قسەی لەسەر کەین لە نێوان کاری دەستڕەنگینی و بۆ نمونە شێوەکاری و ئەم بابەتانەیە زۆرتر حەزەکەی لە کامیانە زۆر گرنگی پێ بەیت؟ زیاتر من خۆم وەکو پێم وتن من شێوەکاریم تەواو کردووە زیاتر لەو حەوشتەکەم ئێستەش page م هەیە بەپێی تەڵەبیات ئیشەکەم لەو حەوشت یانی بەپێی تەڵەبی خەڵکەیکەم بوارێکی تریشم هەیە ئەمیش ئەمانەیە خۆم پێوەمەوە پێڵەن brush بە ئینگلیزی گوڵێ خاکە ئەویش هونەرێکی تازەیە کە لە ئێستا خەڵک زۆر دەستی یاوەتێ و ئیشی لەسەرەکە ئەم بوارەشە ئەوە ئەکەم یەعنی زیاتر پێشانگا ئەکەینەوە مەعرەز ئەکەینەوە ئەویش لە ڕێگەی سەندیکاوە وازم سەندیکای کرێکاران خاتوو بەیان مامۆستا بەیان سەرۆکی گروپەکەمانە زۆر یارمەتی دەرمانە بۆ ئەوەی پێشانگامان بۆ ئەکاتەوە مەعرەزمان بۆ ئەکاتەوە. مامۆستا بەیان یارمەتیدەری ئێمەشە لە کاتێکا کە خاتوونێکی دەست ڕەنگینمان بێ وەکو بەڕێزت. هاوکارمانە بێت و پێمان ئەناسێنێ. ئەم کارە چەنێکی ماوە خاتوو هۆزان؟ خاتوو هۆزان بەجێت دەهێڵین تۆ ئیشەکەت بکە بۆی بتوانین هەندێک دوو مناڵی کەشر ببینین بەدەم چاویانەوە کە شێوازەکان و گۆڕانکاریەکان لانا ئەمە زۆر گرنگن لە بۆنە و یادەکاندا دایکان و باوکان بتوانن گرنگی پێ بەن بۆ نمونە حەز و خولیای منداڵەکە لێک بدرێتەوە لەوەی کە ئارەزووی لە چییە ئەوەی بۆ دروست بکرێت و هەندێک جار من دڵنیام خاتوو هۆزانیش لەمەیا هاوڕایە لەگەڵما کە هەندێک شێوەی ترسناک و هەندێک بابەتێک کە منداڵ ئەگەر خۆشی پێشنیاری بکا پێم وابێ دەبێت هاوشێوەکانی خاتوو هۆزان و سەلیقەیان هەبێ بیبەنەوە بەو دیوەیە بەڵام بە شێوازەکەی بگۆڕن واتە شێوازە ترسناکیەکەی بکەن بە دیوایەکی پێکەنینەوە. بەڵام هەر زۆرتر وەکو خۆشمان لە مناڵەکانمان پرسی زیاتر حەزیان لەو بابەتانەیە کە لەنێو ئەنیمەیشن و کارتۆن و ئەو بابەتانەیە بینیویانە بەڕاستی. ساکێکیان هەلۆ کیتیە کە دڵنیام ڕەنگە لەو بابەتەوە حەزی لێ کردبێ کە کردبێت یان سپایدەرمان لە هەر بابەتێکی تر بێ گرنگە لەگەڵ ئەوەشا گوێ لە خواستی مناڵەکە بگیرێ بۆی کە زیاتر بۆ نموونە حەز لە ئەو بابەتە بکات. باشە پێم وابێت ئیتر بەرەو کۆتایی ئەچین. کوڕی جوان وەرەوە دانیشەرەوە ئافەرین. یەکێکی تر لە منداڵە چاوگۆشەکان دابنێین جا خۆشەویستان. بە سوپاسەوە بۆ دایەنگەی جاف تاوەر وانیە؟ باخچەی جاف تاوەر. باخچەی جاف تاوەر کە سوپاس بۆ دایک و باوکانی کە ئەمڕۆ منداڵەکانیان لەگەڵ ڕێگەیان بە مناڵەکانیان ناوە ڕێگەیان لەگەڵ نابێنە نێو خاتوو هۆزانا بن. پرۆگرامەکەوە زۆر زۆر سوپاسیان دانیشە ئەکەین. کوڕی جوان. کوڕەکەی ئێمەش بەخوا ئەمڕۆ لەگەڵ ئێمەیە هات وتی هەر ناچمەوە بۆ دایەنگە لەم دایەنگەی نیە لە دایەنگەیەکی تردایە بەڵام ئەوت بەیانی دڵی خەبەری دڵی هاوە خەبەری هاوە کە منداڵ هەستا بۆی بە هیچ نەوعێ من ناڕۆمەوە بۆ ڕەوزە. تر ناچار هەردووکمان هێناومانە بۆ ئێرە ئیتر سوتفەش بوو هێنامانە ستۆدیۆ تێکەڵمان کرد. خاتوو هۆزان ئەمە تەواو؟ ئەم تەواو بوو. تەواو ئێ تانی سەیرێکی ئەو کامێرەیە کە با ببینن بزانین کۆتایی کارەکە چۆنە ئەمە ئەو زۆر زۆر جوانە. باشە تۆ وەرە ئێرە با منداڵ کێتان گوڵی من ئەمجارە کامتە؟ تۆ کردووتە. تۆ تەواو بووی. تۆ کردوو تەواو بوو. دەی تۆ بچۆ. تەواو بووی. دەی تۆ بچۆ با بۆ دروست کا خێرا. دەی بڕۆ. دەی بڕۆ کچە جوان بڕۆ. دانی تۆ وەرە دانی جان وەرە ئێرە تۆ. دانی جان تۆ وەرە ئێرە بڕۆ. ئافەرین. زۆر جوانە. ئەلێ دانیشە. ئەمەیان چی بۆ دروستەکەی؟ خۆی لێی بپرسە بزانە ئارەزووی لە چی هەیە. حەزت لە چیە؟ پەپولە و حەز لێیە بەسەر چاو. پەپولەی ئەوێت؟ پەپولەی ئەوێت. باش. زۆر باشە. دەموچاوی هەموو منداڵێک گونجاوە بۆی کە ئەو کارانەی لەسەر بکرێت یاخود. چ جۆرە دەموچاوێک هەیە کە تۆزێک کارکردن تیایا زەحمەت بێ؟ هەنێ دەموچاو کە ها تۆزە face ی بچووک بێ دەموچاوی ها زیاتر پان و گەورە زیاتر ئیشی لەسەر ئەکرێ وەک لە دەموچاوی تر خۆ شکڵەکان هەمووی جوانن بەڵام بۆ ئەم ئیشەی من زیاتر دەموچاو گەورە و پان بێت جوانترە ئیشەکە لەسەری. زۆر باش فەرموو توانی دەست پێ بکەی. ڕەنگەکان بەپێی بۆ نموونە حەزی مناڵەکە ئەتوێ بیگونجێنی یاخود بیکەی لەسەر دەم و چاوەکە یاخود زەوق و سەلیقەی خۆت بەکاری. وەڵا هەنێکی خۆمە چونکە هەنێ مناڵی وا هەیە ئەڵێ ئەوەم بۆ بکە شتەکە جوان نابێت بۆ دەم و چاوی خۆم کە سەری face ی ئەو بکەم لەگەڵ پێستیا چ ڕەنێک ئەگونجێ بزانم چ شتێ جوانە ئەوەی بۆ ئەکەم. زۆر باشە جا ئەگەر فریا کەین کاری ئەم مناڵە جوانەش ببینین کە خاتوو ئۆزان ئەمیان فریا ئەکەوێت. لەسەر دەم و چاوی. زۆر باش. وەڵا چەنە فریا بکەین پێم خۆشە هەموو مناڵەکان فریا بکەین بۆیە هەموو دەمچاوەکان ببینین بەڕاستی زۆر زۆر جوان و زۆر زۆر کەممان ماوە. ئێمە نازانین دروستی کەین خاتوو هۆزان یانی گەر ئێمە خەریک بین ئەتوانین یان نایتوانین هەموو یان ئەبێ کەسێک کە هەموو کەسێک ناتوانێ. هەموو شتێک خوا هینی ئەو کەسەیە کە خۆی حەزی لە چی بێ ئەگەر حەزێکی زۆر هەبێ بەو کارە بەدڵنیایەوە ئەتوانیت. بەڵام ئەگەر حەزت لێ نەبێ لە ئیشەکە ناتوانی. ئەبێ یەکەمین شت ئەوەیە حەزت لەو شتە بێ کە ئەیکەی لەو کارەی کە ئەیکەی. ئێستا من تا حەزم لێ نەبێ ناتوانم ئەم کارە زۆر بکەم. باشە ئەتوانی سەرقاڵی کارکردنیش بی خاتوو هۆزان؟ بێگومان بەپێی کچ و کوڕیش گۆڕانکاری بەسەر حەز و خولیاکاندا دێت. سەرەنجام منداڵە چاوگەشەی کە لەبەر دەستی خاتوو هۆزاندایە بۆ خۆی یەکسەر وتی حەزم لە پەپوولەیە. ئەگەر دەموچاویشیان تەماشا بکەی زیاتر ڕەنگەکان دیارە کە من قەت لەگەڵ ئەوە نیم ڕەنگ جیا بکەیتەوە بۆ کچ و بۆ کوڕ. بەڵام هەر بۆ خۆی هارمۆنیتێکی زۆر باشە لەگەڵ دەمچاوی کوڕ و کچە لە ڕەنگەکاندا بێتاقەت بووی؟ ئەگەر حەزتان لێ بوو هەستنە پێ و قەی ناهەستن بۆ بەس با ئەبێ دابنیشن باشە بەس نەکەون باشە باوکە وریا بن. گیان بڕە ئەلێ بڕە بە ساق بێگومان خاتوو هۆزان کارێک بۆ کارێکی تر پێمە بێت تەواوبوونی تۆزە خینترە بەڵێ ڕۆڵا مناڵەکەش دەورە بینێ هەنێ ئەبێ تاقەت لەگەڵ بۆ بە پیشە ئەمە بۆ بە پیشە ئەتوانم مەسەلەن بژێوێکی ژیان بۆ هونەرمەندێک دابین بکات بەم جۆرە ئێستا لە هەندێک لە مۆڵ و لە هەندێک لە بازاڕەکان ئابینین هەندێک خاتونی شێوەکار یان هەیە شێوەکاریش نە بەس دەستی ڕەسمی هەیە ئەم کارە ئەکات پێت وایە بووە بە پیشە؟ بەڵێ ئەبێ ئەتوانین بەڵام ئەمەش ئەوە نییە هونەر خۆی ئەوە نییە بڵێی بژێوی ژیانە دابینەکە بەڵام تۆ لایەنێکی تر ئەویش لایەنی دەروونیتە مرتاحێکە شەرت ئەوە نییە تۆ لە شتێک هەر پارە و دەست بکەوێت تۆ دڵخۆشکردنی مناڵێک یان دڵخۆشکردنی کەسێک بە کارێک ئەوە هەدەفێکی باشترە. باش خاتون چەند خولەکێکمان ماوە با خێرا ئەو دەمچاوی خات منداڵە چاوگەشەشمان ببینین دواتریش بۆ ئەوانی تریش کە هەرە بۆ بێ تازە ئەمڕۆ گفتەکە و یاوە بێ بۆ ئەوانیشی دروست بکەین لێرە. دوای بەرنامەکە بۆیان ئەکەم. زۆر باشە پێتان خۆشە کە ئەو وێنە زۆر جوانانە لەسەر دەموچاوتانە؟ چەند کەس پێی خۆشە با وەک من دەست بەرز کاتەوە کێ پێی خۆشە کە ئەو ڕەسمە تۆش پێ خۆش نییە؟ ئێ دەست بەرز کەرەوە کوڕم ئاوا ئەی تۆ دەست بەرز کەن ئافەرین. ئافەرین زۆر زۆر جوانن هەمووتان سا بۆ تۆشی دروست دەکات دوای بەرنامەکە باش زۆر باشە ئەم کارە چەنێکی ماوە خاتوو هۆزان نزیک بوویتە لە کۆتایی کارانمان پێمان دەڵێن کاتەکەتان بەرەو تەواوبوون ئەچێ. ڕاستە ئەم کارەش تۆزێ وردی و سەلیقەیی ئەوێت ڕاستە و هەستەکەم خاتوو هۆزانیش لەوانەیە ئەیەوێت تەرکیزی کاملی لەلای ئیشەکە بێت. شتێک ئێمە پرسیارمان لێ کرد ئەمانزانی کە کات ئەگرین. ئەمانەی کە بینیتان پێش پڕۆگرامەکە پێش ئەوەی بێتە نێو پڕۆگرامی ڕۆژێکی نوێوە لە هەر لەنێو دەزگای میدیایی کوردسات پێش ئەوەی بێتە ئێرە لە شوێنێکی تایبەت ئەم دەمچاوانەی بۆ منداڵەکان دروست کرد. ئێوەش دەتوانن ڕا و بۆچوونتان کاتێک دەچنە لای ئەم هونەرمەندانە دەربخەن. هەر لە گووگڵ بنووسن face painting بە ئینگلیزی زۆر بابەت دەهێنێت زۆر شێوە دەهێنێت زۆر ئاسانکاری دەکات بۆ هونەرمەندانی کە کاری شێوەکاری لەسەر دەمچاوی منداڵ ئەکەن خێراتر کارەکە ئەکا وەک لەوەی بێ هەرچەنە خۆشیان کەتەلۆکێکیان هەیە بەردەوام وانیە خاتوو چەند تەکنیکێک هەبێ بەکاری بێنی بۆ ئاسان خۆشمان یەعنی کە ئەو ئیشە ئەکەین داهێنانێکی تیایە جاری وایە شتێک ئەکەی لە لە هینی شانی یەعنی ئەگەر واش بنووسی لە گۆگڵا ئەو شتەش نییە یەعنی هەنێ شتێ ئەتوانی خۆت گۆڕانکاری تیاکەی داهێنانی تیا بکەی شەرت ئەوە نییە یەکسەر copy paste ی بکەیتەوە ئیشە خۆی هەدەفەکەش ئەوەیە تۆ داهێنانێ بکەی نەک ئەوەی هەر copy paste بکەی. بەڵێ بۆ. هەموو ئەوانەی کە دەیانەوێت سوود لەم تەوەرانە وەربگرن و تەوەرەکانی تریشمان دەتوانن سوود لە یوتوبی کوردسات دەیلی کوردسات دەیلی بنووسن لە یوتوب channel ێکی یوتوبمانە لێ هەموو پرۆگرامەکانی تیا منداڵە چاوگۆشانەش دەتوانن لەوێ بینەر بن بیبیننەوە یان لە page ی کوردسات دەتوانن بینەری سەرجەم بڕگە و بابەتەکانمان بن کە لەوێ بەشێکی زۆریان دادەنرێت. بە سوپاسەوە کارەکی خاتوو هۆزانیش پێم وابێت بەرەو تەواو بوون ئەچێت. زۆر زۆر دەستت خۆش بێ خاتوو هۆزان. ئەمڕۆ زۆر ماندوومان کردی. لێرەوە جارێکی تر سوپاسی ئەو دایک و باوکە ئازیزانە ئەکەین کە ڕێگایان بە منداڵەکەیان نا لەگەڵ خاتوو هۆزانە بێن بۆ کەناڵی کوردسات بۆ ئەم پرۆگرامە. دووبارە سوپاس بۆ ئێوە. ئەم کارەش زۆر زۆر جوانە زۆر تایبەتە. دەستت خۆش بێ دووبارە ماندوومان کردی. زۆر سوپاس بەڵام لە کۆتاییا من ئەمەوێ بەزان بەرنامەکە بەرەو کۆتایی ببەم. ئەمەوێ سوپاس و پێزانینی خۆم ئاراستەی مامۆستا بەیان بکەم کە زۆر یارمەتی دەرمانە و لەیلا خان و کاک چالاک کە لە سەندیکا بەڕێوە ئەبەن و هەروەها خانەوادەکەم و چەند هاوڕێیەکم ئەمەوێ ناویشیان بێنم مامۆستا ئاوارە ئیمان بەڕاستی زۆر زۆر هاندەری من بوون زۆر زۆر سوپاس بۆ ئێوەش زۆر زۆر خۆشحاڵ بووم. زۆر باشە دەستە خۆش بێ دووبارە سوپاس بۆ ئێوە. دووبارە سوپاس بۆ ئامادە گوڵە جوانەکان سوپاس کە ئەمرۆ لای ئێمە زۆر زۆر سوپاس. دەستان خۆش بێ. بەیەکەوە سەیری کام کامێریە بکەین bye bye بکەین و خواحافیزی بکەین لە بینەرەکانمان. ئەو با ئەوە خۆشەویستان پرۆگرامی ڕۆژێکی نوێ کۆتایی هات بە ماڵاوایی کردن و bye bye کردنی ئەم منداڵانە کۆتایی بە پرۆگرامەکەمان ێنین تا سبەینێ پێتان ئەگەینەوە شاد بن. دەی بڵێ bye bye. ڕۆژێک خۆش بۆ هەموو لایەکتان. هەمووتان. بای. بای بای. بای.